لە هەرێمێکی 6 ملیۆنی و لە خاکێک کە سەر زەوی و ژێر زەوی سامان و داهاتە، دوای 33 ساڵ لە حوکمڕانی حکومەت 7 کاتژمێر کارەبا بە هاوڵاتیانی دەدات. هەر دۆڵ و شیوێکی ناوچەکانی ئیدارەی سۆران ڕووبارێک ئاوی پیادا دەڕوات، بەڵام حکومەت نەیتوانیوە بۆ بەرهەمهێنانی کارەبا سوودی لێ ببینێت، سووتەمەنیش بۆ وێستگەکانی بەرهەمهێنان دابین ناکات. ئاو تەبعەن بە یەکێک لە سەرچاوە گرنگەکانی دروستبوونی با بڵێن وزەی کارەبا دادەنرێت. ئەو هەموو سەرچاوەی ئاو هەیە، ئەو هەموو ئاوە بە فیڕۆ ئەڕوا، بەڵام دەبینین خەڵک چەند سەعاتێکی زۆر کەم، شەش حەفت سەعاتێک کارەبایان هەیە. جا هەر چۆنێک بێت لە شارەکان یانی با بڵێن مۆلیدەکان عەیبەکەیان شاردۆتەوە تۆزێک، هەرچەندە یانی ئەرکی سەرشانی خەڵکەکەی قورس کردووە، بەڵام لە گوندەکان دەبینی ئێستا هەر خەڵک زۆر زۆر هەراسانە لەبەر لە دەست با بڵێن بێ کارەبایی. وەکو کارەبا بڕوا بکەی کارەبا لەو پەڕی خەرابیدا کارەبا هەموو پێم وابی حەفت سەعات کارەبا هەیە کارەبا بەڕاستی خۆشە یعنی ئەتوانم بێم خۆشکەم بە نۆتوێکی کە کارەبا حەفت سەعات یعنی چییە؟ لە وەرزی زستان کە هاوڵاتیان پێویستی زیاتریان بە کارەبایە، بە بیانووی کەمی سووتەمەنی و زۆری خواست کاتژمێرەکانی کارەبا کەمدەکرێنەوە. سەرەڕای ئەمەش گرانی کرێی مۆلیدەی ئەهلی بارگرانییەکی دیکەی بۆ هاوڵاتیان دروستکردووە و لە هاوین و زستاندا بەهۆی کەمی کارەبای نیشتیمانییەوە نرخەکەی دەفڕێت. ئەمن هیچ گومانم نییە ئەگەر کارەبای نیشتیمانی ڕێژەکەی زیاد ببی زۆرێک لە مەسولەکان زەرەرەکەن. میللەت ڕاستە بە کەمبوونی کارەبای نیشتیمانی زەرەرێکە، بەڵام کەمبوونی کارەبای نیشتیمانی یانی قازانجە لۆ هەندێک لە مەسولەکان، چونکە گومانم نییە زۆرێک لەو مۆلیدانەی ئەهلیانەی کە هەنە ڕۆژانە پارەیان لەسەر زیاد دەکرێت لەسەر خەڵکی ئی مەسول دەستی مەسولەکان تێدایە یعنی لەوانەیە بەشێکی هەبی لەوانەیە هەمووی وان بیت و کرێکار و کارمەندیان لەسەر گرتبیت. هەر لەگەڵ دروستبوونی ئیدارەی سۆرانیش، ئیعلانکردنی ئیدارەی سۆران، یانی بەداخەوە بەڕاستی کارەبای سۆران زیاتر بەرەو کورتی و کەم هاتنە. ئەبینین 7 سەعات هەیە، ئەو 7 سەعاتەش شەوانە نییە. ئیدی یەک کە شەوانە کارەبا نەبی قوتابیەکان لە بەرچێ با بڵێین سەعی بکەن یان ئەوە تا بینین ماڵە پێویستی بە ئاوی گەرمە بۆیلەرەکان بەڕاستی هەموویان بە ساردی و بە خامۆشی هەتا بەیانی. ئیدارەی سۆران 80,000 هاوبەشی کارەبای هەیە و لە شەو و ڕۆژێکدا 7 کاتژمێر کارەبای نیشتیمانی بە هاوڵاتیان دەدرێت. کە ناتوانن سوودێکی ئەوتۆی لێ وەربگرن. کارەبای مۆلیدەش وزەکەی تەنیا بەشی ژمارەیەک پێداویستیی سەرەتایی دەکات. بەم جۆرەش خەڵک ڕۆژ و مانگ و ساڵ بە دڵەڕاوکێوە بەڕێ دەکات. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ئیدارەی سۆران.